ولادیمیر زلینسکی سەرۆکی ئۆکراینیا باز لە کاتژمێرەکانی سەرەتای هێرشی رووسیا بۆ سەر ئۆکراینیا و هەوڵەکان بۆ دەستگیرکردنی و پاراستنی خێزانەکەی و پەلامارانی کۆشکی سەرۆکایەتی ئۆکراینیا لەلایەن هێزە تایبەتەکانی رووسیاوە دەکات. ولادیمیر زلینسکی سەرۆکی ئۆکراینیا لە چاوپێکەوتنێکی ڕۆژنامەوانیدا لەگەڵ گۆڤاری تایمی ئەمریکی دەڵێت لە سەرەتاکانی هێرشی رووسیا بۆ سەر ئۆکراینیا زۆر نزیک بووە لەوەی لەلایەن هێزە تایبەتەکانی رووسیاوە دەستگیر بکرێت و مەترسی لەسەر ژیانی خۆی و خێزانەکەی هەبووە. زلینسکی دەڵێت ئەو کاتی سوپای رووسیا هێرشی دەست پێکردووە خۆی و خێزانەکەی و منداڵەکانیان لە کۆمەڵگەیەکی حکومی بوون لە کێڤی پایتەخت. لەو کاتی هێرشەکە دەستی پێکردووە خۆی و خێزانەکەی ڕۆیشتوون بۆ ئەوەی کچە حەڤە ساڵانەکەی و کوڕە نۆ ساڵەکەی بەخەبەر بێنن بۆ دەرباسکردنیان بۆ شوێنێکی پارێزراو. زلینسکی دەڵێت ئەو شەوە کۆمەڵگە حکومەکانی پایتەخت با چڕی بردوومان دەکران هێزی تایبەتی رووسیا هەوڵی دەست بە سەرداگرتنی کۆمەڵگە حکومەکانی دەدا کە خۆی و ماڵ و منداڵەکەی تێدا بوو. شانۆنی گرمەدیانی اوکراینی لە چاوپێکەوتنێکی دیکە لەگەڵ گۆڤاری تایم ئەندری یرماک سەرۆکی گشتی هێزە چەکدارەکانی ئۆکراینیا وتوێتی شەوی دەستپێکی هێرشەکانی رووسیا بەزوویی هەواڵمان با سەرۆک زلینسکیدا کە هێزێکی تایبەتی رووسیا با پەڕەشوت دابەزیوەتە کێڤی پایتەخت و ئامانجیان دەستگیرکردن یان کوشتنی تۆ و خێزانەکەتە. یرماک دەڵێت ئەوەی لەو شەوەدا بینیمان پێشتر تەنها لە فیلمەکاندا بینیومانە. سەرۆکی هێزە چەکدارەکانی ئۆکراینیا دەڵێت هەمان شەو زلینسکی و خێزانەکەیمان بردە شوێنێکی پارێزراوتر. چەک و کەرەستەی دیکەی سەربازیمان با زلینسکی و 12 لە ستاف و کەسە نزیکەکانیدا و سەنگەری سەربازیمان لە کۆمەڵگە حکومەکانی کیف دروست کرد. بەرپرسە باڵاکەی ئۆکراینیا وتی هەرەوشەوە دوو جار هێزە تایبەتیەکانی رووسیا هەوڵی داگیرکردنی ئەو کۆمەڵگە حکومیاندا کە ڤلادیمیر زلینسکی و خێزانەکەی تێدا بووە. بەرپرسە ئۆکراینیەکە وتووشێتی هەر ئەو شەوە ئەمریکا و بەریتانیا پێشنیاری ئەوەیان بۆ زلینسکی کرد کە ئۆکراینیا بەجێبێڵێت و هێزی تایبەتی ئەمریکا و بەریتانیا دێنە کێڤ و خۆی و خێزان و منداڵەکانی دەرباز دەکەن. بەڵام زلینسکی ئەوەی ڕەت کردەوە، هەروەها ڕەتی کردەوە کە کێڤی پایتەختیش چۆڵ بکات. ئەندری یرماک دەڵێت بۆ شەوی دووەم سەرۆکی ئۆکراینیا چووە کۆمەڵگەیەکی دیکەی حکومی و پەیامێکی ڤیدیۆیی تۆمار کرد و جەختی لەوە کردەوە کە کێڤ چۆڵ ناکات و داوای ئەمریکا و بەریتانیا بۆ چۆڵکردن ڕەت کردەوە. یرماک دەڵێت ئەو ساتانە زۆر قورس و مەترسیدار بوون، بەڵام ئێمە بەرگریمان لە نیشتیمان و لە وڵاتەکەی خۆمان کرد. قوربانیماندا مانەوەی سەرۆکیش لە وڵاتدا و بە تایبەتی لە کێڤی پایتەخت گروتینێکی زۆری بەخشی. Зараз в мережі дуже багато з'явилось фейкової інформації.